سلاوتان لبید عزیزان و خوشویستانی کانالی نتیوی هیوادارم لهر جگایگ بین تندرست باش بین من جیل آمان لپروگرامی تایم ستایڵەوە لگلتانم و کمیشه ایما حول داده باشترین و جوانترین و ناوازەترین پیشانی ایو بید هر بوی لپروگرامی امرو کمانده ستایلێکی جیوازی مارە بڕین من بو ایو آماده کردو لم ستایل من باز لشیوازی رنگ و درسکه و حلب جاردنی میکب دکین بو کاتی مارە بڕینەکان جیاواز لە هەموو مارە بڕینەکانی تردا بۆیە لەگەڵ من فەرموو باوچین بۆ لێکچە مۆدێلەکەمان لە ساڵۆن و بیبی سلاوتان لبید من استاکایم لە ئۆفیسی شیلانخانم لە سالۆن های مۆدێل بێگومان ستافەکانی ئێرە بە شێوازێکی زۆر ئەکادیمی پرۆفیشنال و دەستڕەنگی کارەکانیان دەکەن هەروەها پێم خۆش بوو باسی چەند ئۆفەر و دیسکاونتەکانتان بۆ بکەم کە لە ساڵۆنی های مۆدێل هەیە بە بۆنی وەرزی نەورۆزەوە دادێتن و دیسکاونتیان لە بۆ قوتابیان و هەروەها لە بۆ خانمانی بووکەوە هەیە هەروەها جگە لەوەش کە موژدەیەکی بۆتان هەیە لەلایەن شیلانخانەوە خاوەن ساڵۆنەکەی های مۆدێڵە تیڤی هونەری زانستی ڕومانگ لەلایەن وەرگێڕانی شیلان تارق عەلیەوەدا بەرهەمی هێناوە هەروەها ئەم کتێبە باس لە سەرتاپای جوانکاریەکان دەکات لە ڕووی پێست و لە ڕووی شێوازی مکیاژکردن و هەروەها لە ڕووی شێوازی قژبڕینەوەدا دەکاتم بە جددی کتێبێکی زۆر باشە و بەم نزیکانە بڵاوی دەکاتەوە و یەکەم کتێبە لە ئاستی کوردستانەوەدا کە بەم شێوازی هونەری و زانستیە باس لێ بکاتم هەروەها لە ساڵۆن های مۆدێل کە مانگانە خولی فێربوونی ئەکادیمی دەکرێتەوە لەلایەن شیلانخان کە خاوەن ساڵۆنی های مۆدێلە و ئەویش چەندین بڕواننامەی باوەڕپێکراوی نێودەوڵەتی لە دەرەوەی کوردستانەوە بەدەست هێناوە هەروەها خۆی دەوراتەکان دەڵێتەوە بە شێوازێکی زۆر ئەکادیمی و چەندین تەلەبە لە سەردەستی ئەو فێربوو لە شوێنەکانەوەدا دەستیان بەکار کردووە بۆ لێکچە مۆدێلەکەم بزانین چیان بۆ کردو مێکەپەکەی تەواو بووە فەرموو لەگەڵم با ببینین ماشەڵڵای لێبێز زۆر زۆر جوان دەرچووە تەبعەن باز لە ستایلەکەی بکەم ئەمە ستایلی ڕۆژی خوتوبەیە بە شێوازێکی زۆر جیاوازتان مامژاردووە بۆ یەکەم جارە یعنی ستایلی خوتوبە بە جلوبەرگی ڕەشبی هەمانە بە جلاتی ملەوان ڕەنگاوڕەنگی هەیە بەڵام ئەمە بە شێوازێکی جیاوازە و ڕەنگی ڕەشە و ئەرکیت زۆر جوانیش دەرچووە هەروەها مێکاپەکەی لەسەر شێوازی ڕەنگی جلەکەی گونجاندووە
بۆ نمونە میکاپەکە بۆ ڕۆژی حەفەلات دەبێتن، هەروە بۆ خانەبەندان دەبێتن، بۆ ڕۆژی خطوبەی دەبێتن. هەروە شێوازی پرچەکەی تەسریحێکی بەسترای لە بۆ کردووە، هەرچەندە لەبەر یەخە و جلوبەرگەکەی نەیتوانیوە پرچەکە بکاتەوە. ئەکیدم شتێکی زۆر جوان دەرچوو، خۆشی بەبێت. بڕگەی جیاوازتریش مامە بینەرمان بن بۆ بڕگەکانی تر بزانین چی دەکەین. سلاوتان لێبێت ئەزیزان، ئێستا کە لە سیداد مۆدەین کە جلوبەرگی مۆدێلەکەمی ئامادە کردبوو. هەروە پێم خۆش ئێستا قسە لەگەڵ کاک سیداد بکەین. ممنون کاک سیداد، پێم خۆش بوو کە ئەمڕۆ ئەم کچە مۆدێلە ئەم جلوبەرگەت بۆ ئامادە کردووە و باز لە ڕۆژی خطوبە دەکاتم. و بۆچی ئەو ڕەنگەتان بەکارهێنە، هەروە بۆچی ئەو ستایلە جلوبەرگە و شێوازیەکەی زۆر جیاوازە لەگەڵ جلوبەرگەکانی تر؟ پێم خۆش بوو ڕەنگی ڕەش کەم کەس بەکاری دێنی. پێم خۆش بوو ئەو ڕەنگەی لە خطوبێ بەکاربینم ببێتە مۆدێل یەکەم. دووەمینیش هەر ستایلەکەشی دیزاینەکەی خۆم دیزاینم کردووە. ستایلەکەی ستایلێکی نوێیە. پێم خۆش بوو یەک لاپۆڵی تێبێخم لایە چی پێوە نەبێ، یعنی تایبەت بی بە سیداد مۆدای، یعنی بە خۆمان دیزاین ما کردەوە ئی خۆمانە مۆدێلەکە. دیزاینەکی جوانی بەخشیوە پێی و هەروەها چ زۆرە قوماشێکتان بۆ بەکارهێناوە؟ بە توول بەکار هاتەوە لەگەر دانتێل. خۆتان کارگەتان داناوە دروست دەکەن و چی لە ناو کارگەکە دروست دەکەن و ستافەکە کێن؟ بەڵێ، ستافەکەمان لبنانینە. با بڵێن لێبەکارهاتووەکانیش دانتێلە و تولی لێبەکارهاتووە. خۆشمان دیزاینمان کردووە. زیاتر ئەو کڕیارانەی دێنە لاتان چ خواستەکیان هەیە لە جلوبەرگ؟ خۆیان هەڵدەبژێرن یان دیزاینتان دەدەنە دەستی ئێوە بۆیان دروست دەکەن؟ مشتریەکانمان دیزاینمان دەدەنێ، مۆدیلەکان خۆیان لایەنە، پێمان دەڵێن بۆیان دروست دەکەین. و چەند فەرعتان هەیە و شوێنی گشتیتان بەردەوام لەکوێیە؟ فەرعی یەکەممان لە بازاڕی کورانین، فەرعی دووەم لە جۆسایدی بەختیاری. ئەزیزان، ئێستا هاتینە کۆتایی ئەم بڕگەمان و بۆ بڕگەکانی تر لەگەڵمان بن. ئێستاکە لەگەڵ بەڕێز محەممەد کە بەرەوبەری کۆمپانیای ڤانەیە و تۆزی گفتوگۆ دەکەین و دەربارەی زانیاریتان زیاتر دەدەینێ. سڵاوت لێبێت کاک محەممەد. سڵاوت دووبارە. کاک محەممەد، پێمان خۆشە زیاتر زانیاریمان دەربارەی ئۆفیسەکەتان بمان دەنێ. هەروەها ئەو بڕاندانەی کە کڕیاران چ خواستێکیان زیاتر لەسەر و داوای دەکەن؟ خۆی بە شێوەیەکی گشتی برین باسی بڕاندەکانی ڤانەیە کەم ڤانە هەروەها باسمان کردووە لە پێشتریش کە دوازدە براندی هەیە، مۆدێرن و کلاسیکە. خواستی خەڵک دەمێتەوە لەسەر ئەو شوێنێکە ئەو خەڵکە کە داوای دەکاتن، ئەو کڕیارانەی کە چ جۆرەی پێویستە. هەندێک خەڵک هەیە پێویستی بە کلاسیکە، هەندێک خەڵکیش هەیە پێویستی بە مۆدێرن. دەمێنێتەوە سەر ئەو شوێنێکە کەلوپەلەکەی بۆ دابین دەکەیت. کاک محەممەد، هۆکاری چییە زۆربەی دامودەستگا حکومیەکان و ئەهلیەکان بڕاندەکانی ئێوە بەکاردێنن؟
هۆکارەکەی دەگەڕێتە بۆی کە کۆمپانیای ڤانە زۆر گرنگی بە کواڵیتی دەدات کەوە بە ستاندەرتە چی عالەمیە. ئەمە زۆر هەوڵ دەدەین، زۆر دەگەڕێین، دائیمان دەمانەوێتن کەلوپەلێکی مۆدێرن یاخود کلاسیک بی، بەڵام بە شێوازێکی کە سەردەمیانە بیتن و جیهانی بیتن و لە ڕووی کواڵیتییەوە، لە ڕووی گەیاندن و خزمەتگوزاریەکەوە، هەمان شێوە لە ڕووی نرخەکانەوە کە گونجاو بیتن بۆ شوێنەکان. ڤانە کۆمپانی پرۆژی چی هەیە؟ ڤانە کۆمپانی وەکو ئێستا کە چار لقمان هەیە، وەکو ئاماژەمان پێکردووە کە لە بەغدا و لە مۆسکۆ و لە هەولێرش، بەڵام وەکو پلان بۆ داهاتوو کە بتوانین لە شارەکانی عێراق و هەرێمی کوردستان لقمان هەبێت. و بە هەمان کۆنسێپت کۆمپانیای ڤانە زۆر گرنگی بە براندینگ دەداتن کە بە شۆڕومەکانی هەمووی بە یەک شێواز بن، بە یەک کۆنسێپت بن، بە هەمان شێوە لە ڕووی لۆگۆ، لە ڕووی هەموو ئەو شتانی کە کۆمپانیای ڤانە کاری پێدەکاتن داخود بەکاری دێنیتن، لە حەتتا لە ڕووی ستاف و لە ڕووی لۆگۆی ئۆتۆمبیلەکانی ڤانە زۆر گرنگ و نیمان بە براندینگ داوە. بەڵێ، و هەروەها لەلایەنی سۆشیاڵ میدیای چۆن وە هیچ ئەکاونتێکتان هەیە تاکو کریارەکان بتوانێت سەردانتان بکەن؟ بە تاکید یانی ڤانە زۆر گرنگی بە سۆشیاڵ میدیا داوە کە بەشەکە لە تەکنەلۆجیا و لە پێشکەوتنی ئەو سەردەمیە کە ئێستا لێینە. کۆمپانیای ڤانە وەکو وڵاتێک کار دەکاتن، وەکو سیستەمەک بەکاردێنیت کە بە شێوەی لۆگۆ، دەستوری و لە هەمان شێوە وێبسایتەکمان هەیە، وێبسایتەکی مۆدێرنە و کاری بەبەردەوامی لەسەر دەکەین، و لە هەمان شێوە لەسەر فەیسبووک و ئینستاگرام کە ڤانە فێرنیچەر .com. وەک بەڕەوبەری ڤانە کۆمپانی چوتیەکی کۆتایی هەیە پێمانی بڵێ؟ خواستی ئێمە هەر ئەوە نیە تەنها کە بتوانین کەلوپەل و بفرۆشین و وەکو مۆبیلیاتێک، بەڵکو ڤانە گرنگی بە شتی زۆر گەورەتر داوە لە هەموو بوارێک، لە بەشداری کردن، لە زۆری ئیڤێنت و کاری خێرخوازی. و یعنی مەبەستمان ئەوەیە کە ببین بەشێک لە پێشکەوتنی ئەو وڵاتە، ئەو هەرێمە لە بواری کاری خۆمانەوە، چونکە وڵات تەنها بە حکومەت بە پێش ناکەویت، دەبی کەرتە تایبەتەکانیش کار لەسەرەوە بکەن، کە گرنگیمان بە ستافەکە داوە کە ئەوانیش بتوانن بە کارەکی سەردەمیانە کار بکەن. کۆمپانیای ڤانە بە هەمان شێوە کە گرنگی بە لۆگۆی بە براندینگ داوە، بە کارەکانی بە سیستەمەکەی، بە هەمان شێوە گرنگی بە ستافەکەی داوە، بە کارمەندەکانی داوە کە بە هەمان شێوە خزمەتگوزاریەکان پێشکەشکەن بە کریارەکان و بە گشخەرکۆ. دا هاتینە کۆتایی پرۆگرامی تایم ستایڵ. هیوادارم چەند جیاوازیەکمان پیشانی ئێوە دەبێت لە ڕۆژی مارە بڕیندا و لە ڕووی ستایلی درێس و ستایلی مێکاپەوەدا. تا بەرنامەیەکی تر و جیاوازی لە ستایلێکی ترەوەدا خواتان لەگەڵ.